بە نیسبەتی فەلەستینەوە، باشە، ئەوانەی کە لە ساحەکەن ئەهلی ڕجولەت و شەهامەت و جیهادێکی بەقوەت، ساروخیان دروست کردو و جیهادەکەن و حەی عەلە سەڵا وازحە، وەکو هەموو شوێنێکی تری جیهاد وایە. هودنە ئەگەر بیکەن یا نەیکەن لەگەڵ عەلمانیەکانیشا بە هەر شێوەیەک بن، ساحەیەکی قەڵەباڵغ و تێکەڵ، ساحەیەک نییە ئینسان بڕوا لە ئەشکەوتێکا بڵێ، لەسەر لوتکە شاخێکا بڵێ من کاکە لەم سەر لوتکە شاخەم لە قەندیلم و نابێ کەس بێ بۆ ئێرە، وەکو بڵێن ئێستا پەکەکە کە ئاواکە. تۆ بچی لە سوورێنا قوتێکی خۆت دروست کەیت، تۆڵی کاکەوەش منیش بە خوێن ڕزگارم کردو هی خۆمە لەو ناوچەیە، بەڵام خەڵک بێتە ناو شاری سلێمانی و ناتوانێت بڵێ هەر هی خۆمە. سلێمانیان و ئاوشکاڵ ئەفکاری تێ، خەڵکی تێ. غەزەش وەهایە، کابرای قاعدەش دەتوانێت لەوێ وردە وردە وجود دروست کە، وجود وەکو جەبهەیەک دروستی کا و فعلا سەواریخی خۆشی و ئیشوکاری خۆشی بکە قابلە حەماس ئەو کاتە. بۆیە بێ بە ئەمری واقع، هەر وەکو کە جیهادی ئیسلامی لەوێ کە ئێرانیزمە جێی خۆی کردوت، خۆ جیهادی ئیسلامیش 500 کەسی هەیە. بۆچی توانیوەتی جێی خۆی بکاتەوە؟ لەبەر پێشتر جێگای خۆی کردوت. ئەخرەوەیە گەر ئێستا ئێمە گەر بێت و کۆمەڵی برای بەڕێزمان بڕۆن لەو شاخ و کێوانە جێی خۆیان بکەنەوە، جیهادێک ئیعلان کەن و بچنە ئەو سوورێن و هەورامانات و بێنەوە بەرەو پێنجوێن و لەو محوەرانەوە، یا خەڵکانێ بڕوا لەو حاجی هۆمەران و لەو ئەترافانەوە جێگای خۆی بکات و دوای کۆمەڵ خەڵکی کەس بچێ وەڵام بڵێ ئێمەش لێرە ساڕوخ دانین، ئێ ناکرێ. باشە، تۆ هەموو شاخ و کێوەی ترێ توانیت بڕی جەبهەیەکی تر بکەیتەوە لە شوێنێکەوە بیکەرەوە. هەر حاڵ خۆی گەورەی ئێمەش وێر سەرکەوتوو بکە. ئەوەشی تر علاقاتێکی بە ئێمە زۆر نییە، چونکە ئێمە دائیمە ئێمە بەڕاستی من وا ئەزانم بۆمان نییە تەدەخلکەین اختلافاتی خەڵکەوە. ئێمە ئەڵێین یا ڕەبی خوایە و مجاهیدانەی سۆمال سەرخەی، بەڵام ناڕۆینە زۆر عمق و تەفسیلاتیانە. پێمان خۆشە کەس لەگەڵ احتلالی ئەثیوبی و ئەو ئەمیرە حربیانەیە کەس نەڕوا اتفاق نەکە، وەکو ئەو شێخ شەریف کردوێتی. بەڵام بارو ظروفی شێخ شەریفیش یعنی یەکسەر بەو ئیشەی گومانە باشەکەمان لێی ناسڕینەوە. اختلافاتی ئەوان اختلافاتی چ قوڵترە، وەکو اختلافاتی ئەفغانستان ئێمە نەمانەزانی اختلافاتی نێوانی جەمعیەتی ئیسلامی و حیزبی ئیسلامی یان حکمەتیار و ڕەبانی اختلافاتی چ قوڵی قەومیە، ناوچەییە، تاریخە، هی کۆنە، لێکدابڕانی تەنظیماتە، کۆمەڵە شتی کۆنەیە. ئەنجا دەعمی ئێران و پاکستانە بۆ هەرێکیان لەوانە، لەبەر اختلافەکان گەورە نێمە نەڕۆین اختلافاتی شوێنان باسکەینەوە بە شێوەیەکی وا کە تەسیر لە لای خۆشمان بکات. نا، ئێمە اختلافات بە شێوەیەکی گشتی ئێمە تەیید دەکەین مسلمانان لە تاجیکستانە وجودێکی خۆیان هەبێت، بەڵام ناتوانین بڵێین وەڵا ئەمە تاهر جان باشترە وەک لە هیمەت زادە، وەڵا ئەویان لابین و ئەمیان بینێ پێش. هەمویان ئەهلی جیهاد و ئەهلی مقاومەن و ئەهلی ئیسلامن، پێمان خۆشە هەمویان سەرکەون بەو شێوەیە. پێمان خۆشە حیزبی ئیسلامی وەک تالیبان وەکو قاعیدە جیهادەکە بەرامبەر بە احتلالی ئەفغانستان، بەرامبەر بە حکوومەتی کەرەزای، شتێکی باشە و مبارەکبایی لە هەمویانەکەین. بەڵام ئەمە بە عام هەڵێن مقاومەی تالیبان، مقاومەی ئەفغانستان، خی گەورە یارمەتی دەریان بێنشە.